بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وآله وصحبه ومن والاه مسوڵمانانی بەڕێز و خۆشەویست بە پێویستی دەزانم باسێکی خۆشەویستی و مەحەبەتی خوای پەروەردگار بکەم خوای گەورە فەرمێت قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ئەی محمد علیە سەڵات وسلام پێیان بڵێ ئەگەر ئەوان خوای گەورەیان خۆش دەوێت ئەوا با شوێنی تۆ بکەون شوێنی محمد بکەون علیه سڵ سلام ئەوسا یحببکم الله خوای گەورە خۆشی دەوێن کەواتە بەڵگەی خۆشەویستی چی بوو بەڕێزەکانم ئەوە بوو تۆ شوێن پێغەمبەری خوا بکەوی علیه سەڵات وسلام بزانە تا چەند لە پێغەمبەری خواکەیت علیه سەڵات وسلام بزانە تا چەند لەگەڵ پێغەمبەری خوادای علیە سەڵات وسلام بزانە تا چەند شوێن سوننەت و ڕێبازەکەی کەوتویت بزانە تا چەند مزگەوتەکانی پێغەمبەری خوات علیە سەڵات وسلام جێ نەهێشتووە بزانە تا چەند سەڵاواتی لێ ئەدەیت بزانە تا چەند گوێڕایەڵی پێغەمبەری خواکەیت ئەوە بەڵگەیە بەدەستەوە بۆ ئەوەی کە تۆ خوات خۆش دەوێت وەکەوات کرد یەقینت هەبێ خوای گەورەش تۆی خۆش دەوێ یحببکم اللە خوای گەورەش ئێوەی خۆش دەوێت بۆ نە کەسێک بڵێ من باوکم زۆر زۆر خۆش دەوێت باوکی بڵێ ڕۆڵە گیان بێ زەحمەت بڕۆ پەرداخیان بۆ بێن ناڕۆم ئەوە بکە ناڕۆم ڕۆڵ گیان ئەوەی تر بکە ناڕۆم ئایا ئەمە ڕاستەکە باوکی خۆش دەوێت بێگومان نەخێر لەبەرو گوێراڵی باوکی نییە هەمومان پێی ئەڵێن نەوەڵا ڕاست ناکە ئەگەر باوکی خۆش ویستایە بەڕا ئەڕۆی شتەکانی بۆ جێبەجێ ئەکرد. بۆیە کە تۆش ئەڵێی خوام خۆشەوێت کە هەر تۆ دروست بووی بۆ ئەوەی خوات خۆش بوێت بۆ ئەوەی بە تەنها خوات خۆش بوێت. وثبت أتباع الحبيب في أفعاله وأقواله وأخلاقه ئەوسا کێ جیابوونەوە؟ خاوەن بەڵگەکان کێ بوون؟ ئەوانە بوون کە شوێن پێغەمبەری خوا کەوتبوون لە کردەوەکانی، لە قسەکانی، لە ئەخلاقەکانی.